بینەرانی خۆشەویستی بەرنامەی شیبای وێژە ئەمکاتەوە هەموو کاتێکتان باش خۆشحاڵ و کامەران و شادین لە پرۆگرامێکی تری شیبای وێژەدا هاتینەوە خزمەتتان ئەمجارە پرۆگرامێکی تایبەت و متەنەوە لەسەر یەکێک لە کارەکتەرە باشەکانی کۆمەڵگەی کوردی کە لە چەند ڕەهەندێکە خزمەت بە نەتەوەکەی ئەکا خزمەت بە دۆزی کورد ئەکا ئەویش مامەسا عادل محەممەد کەریمە کە چەند ڕەهەندێکی هەیە هەمووەکو توێژەرێک و هەمووەکو ئەوەی کە ئارگۆمێنتی کۆمەڵێک لە هونەرمەندە کۆچکردوەکان و هەندێکات زیندووەکانیش ئەکا کە بە بڕشت و پڕبەرهەمن یعنی هەم وەگلایەنی نووسین و توێژەوانی و هەم وەگلایەنی مۆسیقار یەک لە مۆسیقارە باشەکانی کوردە مامەسا عادل محەممەد کەریم من پێم خۆش نییە لەم پێشەکەیە هەموو کوردوتەنی هەموو هێلکەکان بکەمە سەبەتەیەکەوە پێم خۆشە مامەسا عادل محەممەد کەریم خۆی لە تەفاسیلاتی بەرنامەکەیە لەسەر ئیشەکان و لەسەر وێزگەکانی تەمەنی هونەری و نووسینی خۆی هەم کتێبەکانی هەم سۆلۆ و مۆزیکەکانی بدوێت مامەسا جوان بەخێر بێت زۆر سوپاس نەرمەژیت قوربان پێش ئەوەی باسی کارەکانت بکەین پێم خۆشە بە بیۆگرافیایەکی خێرای خۆت دەست پێ بکەین لە بەرنامەکە دوایەوە بچینە سەر خاڵ و تەورەکانی تر بەڵێ سەرتا زۆر سوپاسدانەکەم من لە دایکبووی شاری سلێمانیم گەڕێکی کانێسکان لە ساڵ 1983ەوە چوومەتە یەکەم خولی مۆزیکەوە سەرەتا لای مامەسا فەرید ئیسا بووم لەسەر ئامێری ئەو کوردوان دوای چوومە لای مامەسان وە قەراخی یەکەم وانەی ژەندی کەمانچی پێوتم دواتر هەلیۆم بۆڵکە و لە ساڵی 1970 وەکو یەکەم کورد کە لە بەشی مۆزیشی ئەکادمی و نەرە جوانەکانی بەغدا وەرگیرام ئیتر لە دوای ساڵی نەوەیەکەوە ساڵێک ئەوە ساڵی ڕاپەرینەکەی هەرێمی کوردستان بوو باشووری کوردستان بوو نە ساڵە خۆبەخش بووم بوو مەوانە بێش لە بەشی مۆزیکی پەیماگەی هەم نەرە جوانەکان تا ئێساش لێوێ لە ساڵی 2011ەوە هەلی خوێنمان بۆڵکەوت لە زانکۆی سەلاحەدین مەڕێزەوە ماستەر مێنا لە بواری مۆزیکە و ئێستاش لەم کاتی کە قسەکەین خوێندکاری دکتۆرام هەم لە بەشی مۆزیکی زانکۆی سەلاحەدین و لە دوای ڕاپەڕینیشەوە لە ساڵ 1991ەوە ئەندامی تیپی مۆسیقای سلێمانیم لە هەموو کار و چالێشەکانی ئەوێ کارم کردووە و ئەندامی کۆمەڵی کە لە پور و فۆلکلۆری کوردم لەێش لەسەر جەم چالەچەکانە شارەکەم هەیە و ئەندامی دەسەی نووسەرانی گۆواری کە لە پورم و دەسەی نووسەرانی گۆواری شاکار و هەموو ژمارەکانی بەداخەوەی چاو گۆوارە وەستاوە ئیتر بەردەوام نووسین و شرۆڤ ئەمانەم هەیە لەسەر بواری هونەری گۆرانی مۆزیکی کوردی و مۆزیکی جیهانی باش مامەسا جیانە گەر کەمێک بگەڕێینەوە پێشتر بەڵێ سەردەمانی بەغدا کە خوێندکاری بەشی مۆزیک بووی بەڵێ ئەو سەردەمانە چۆن بوو یا با بڵێین ئەو ڕۆژگارە هات و نەهاتانە چۆن بوو بۆ تۆیەکی هونەرمەند یا تۆیەکی توێژەر یا تۆیەکی نووسەر بەڵێ من سەرەتا کە چووینە ئەوێ خۆی دیارە بەڕاستی مۆزیک دەریایەکی گەورەیە ئێمە سەرەتاکانی مۆزیک مانەزانی ئێمە ئەو مانەزانی ئەو هەستە نەتەوەی کە هەمان و بەڕاستی ئەو مانەزانی میلەتی کوردیش لە ئاستی گەلانی جیهانە بۆ مۆزیک بەڵام وەختێک کە چووینە بواری دراسە و زانستەوە بەڕاستی زانیمان یەکەم شتێک کە من دەرکم پێکرد یعنی ئەوە بوو کە کتێبخانەی کوردیم زۆر بە هەژاری بینی لە بواری نووسین و ئەمانە بەڕاستی ئەوە زۆر شتێکی زۆر ئەوە بوو هەر بووە لە دوای نەوەیکی شۆ بەڕاستی لە گۆوارەکان و لە وایانی چیمان پێکرابێ لە تەرجومی مەقالە لەوە لە زمانی عەرەبیەوە بۆ کوردی یا شتێکە چوومێتە کۆنسرتێکەوە سەرنجی ڕاکێشا بم نووسینەوەانم بڵاو کردوتەوە هەم لە ئەدەب و هونەر لە گۆواری ئێستاە لە گۆواری شاکارە بەردەوام نووسینم هەبووە یعنی ئەوانە بەڕاستی فاکتەرێکی گەورە بوو یعنی تۆ کاتێک کە درک بەوە ئەکەیت کە تۆ نەتەوەیەکی زەخیریکی زۆر لە بواری مۆزیک و گۆرانیا هەیە بە تایبەتی مۆزیکی فۆلکلۆری ئەم بیرمان نەچێت لەسەر ئاستی هەموو نەتەوەکان ناتوانین بڵێن خاوەنی سامانێکی زۆر گەورەی نیشتیمانی لە بواری گۆرانی مۆزیکە هەر ئەوشە کە ئەم نەتەوەی یەشتۆتەوە بە زیندوی بەڕاستی ئەمە وای کرد
که آشتم لکل کلابی بر راستی که بواری نوسین بواری توجینه لسر موزیکو گوارانی کردی هیچی کمتر نیه لعین کانی تر بر راستی. یعنی بون میاد اساتو جنیاره که بینی زور بتوانه. بله، آکی او ایشی خویه که گوارانی بیشه که بینی ایشی خویه کات. بلام بواری لیکولینه و توجینه وش همیان همومان یعنی پیکوا امکاروانه برای کین. بلام اوی که هبو لبواری نوسینا استارشی لسر به چند هنرمندیشی کم هی که قلم کنن با برشته و کار کن لبواره باشه. ماموسا یکمین کاری ارجمنت کراوت یا بابلین کاری واریو رسمیت بله پیام ما به بود 2017 اگرت و رهندکانی حسن زیرک بله من هم او کتابتم بینی و هم امی کوسکو لوکاگو اسماعیلی و دوای دین سری باشه پیاد وابو یعنی تماشاکی او هنرمندانی که ل هاوشان تریبو هاوشانن لگل میجوی حسن زیرک باشه کی زوری میجو کی دیاره بله مثلا او تری محمدی معمله کاسیتی لاله بدسته بله یا محمدی معمله نواتویک زمان گلکی لسته بله تاریخ که دیاره بلام تقریبا تا ام لحظه اش تاریخی حسن زیرک تاریخی بر هم کانی حسن زیرک گو کوپیویز دیار نیه. اما یه چیج لو خلل و مشکلانی که ل هنرمندی کی واقعه و ریم مثلاً هر دور مره هنرمندی 50 سال مردوه هنرمندی کلیپی کی نیه تا ایستا باشه. بلام ل سالی 2022 ل شارکی و کوسلمانیا ل چهار شونی جوازه. بله. ل یک کاتا یادی اکریت او هر چهار شون نکش خلق جمعیده. ریاکشنی جمعور باشی وی کردنوی جمعور باشی وی آیا لور رو هست به نقص کرو کتابی کی وکو رهند کانی حسن زیرکت صالی 2007 اعداد کرد. بله، هوی کاغذات. مثلا حسن زیرک اگر گرینو با نوستالژی گرانی کردی معنا براستی. اگر لور روتی گرانی کردیا حسن زیرکی لی در بینی هست که نقصانی گه. ما مثلا مزاری خالقی لی در که نقصانی گه. تیپی موسیقی سلیمانی لی در که نقصانی گه. لهولیر ما مثلا تهر توفیقی تیانه به نقصانی گه. شمال صاحب. اما نه به همیان براستی میجوی چی زور جوانی هم بایم دروس کردو و میجوی چی سنگینی هم بایم دانه و. که تسر حسن زیرک من چند رهندی کم مرگرتو. جاره حسن زیرک کالای حسن زیرک من به دریای چی زور گوره بینم چونکه حسن زیرک نقاش بو چاوی زور برد بو براسی حسن زیرک میجوی نتویک من بو نوستی تو سروشتی کربستان من بو بیانه کرد اوی که ایمه نمان توانی و با دم بیلنگ اوی که تای چی کرد نی توانی و با اشکرا بیله او لره گورانی و آواز و همی بو بیان کردوین براستی من حسن زیرک و آبین من حسن زیرک اوی که بام کرد رو کاری چی اوی که پیونده به دانشنکانی شهری سلیمانی و طبعی من لچان رهنده که و زور کس پرسیاری و که علی بام کلیمی رهنده بکاری یعنی با نالی رهنده و نریکن با نالی رهنده موزی چکن زور دروسه من که باسی حسن زیرکم کرد رو باسی جیانی کمالاتی اکم باسی دست پیشی اکم باسی او کارانه اکم که حسن زیره کردیتی که واتا من لچن رهنده که و اروانم لأخیره اوی که پیوندی ببار موزیکه که و هیا من لسر دانشنگانی شهری سلیمانی او گورانیانم همی جولی گرتو لچه ماله که لچوه چون نوترا و موزیسیانه کان که لگل یاوین و کمی جوی که بوام شهرم نوسی و توا لأخیره با هر چوارو نرمده که آنی که کتابم بود نویسیون براسی کاره او کارانی که هون همین تنویت کرده و ولجر تنویت که کلماتی شعرکانم نویسی و تو تحلیلشی بسیطی گرانی کانیشم کرده بود من ام گرانی لشیو دست به کاتشان میانه مسافه کیتیه چینیه ابوش یه بوی که سیمایشی گشتی گرانی کانیش کام رول روی اکادمی او وقت میجو تاریخی گرانی کان ساخت کرده تو بله بله. یک کشکردو حسن زیرک. آوانی کتابتن بشاری سلیمانی بله. همون سال کان چکا براسی من هاتوم آن پرسیارم کرد ولی سر حسن زیرک. بون من ام دانیش نشون بو چون نبو کسانی که لگالی بون بر دوام لگال ما مثلا قراخیا که پیوندیم هوا لگال ما مثلا خالی سرکاره کم تازور که پیوندی بلن لیگ دو دانیش نه لگال هنرمن حسن زیرک آبون. یعنی آوانی مرگ تو لگال کسایتی تره.
مالی احمد صوفی کریمانه چون لگال دانیشتم و تو من باسی حسن زیرکم بود کن چون هاتو تا مال گورانی و تو چون بود بچه وی بود ایت روا براسی شویشی عمو خم انجا لدعای تهرانی خوشم با هنرمند حسن زیرک رنگ پرسیاری او بکری بلند حسن زیرک بود من حسن زیرکم نه نوا اتود یک بو فیربونی گورانی کردی اتود او کتیبه که من چومت اکادیمی کتیبیش نامت بو فیربونی کمانچه امشتاش من لخومونه او تو بگره روا با چاپی کتی گورانی بیشه کن سایی نو پینجی گورانی بیشی بطیبتی کردوسانی باشوری کردوسان لگر رجالاتی کردوسان نه که یه تستر ویالی چون دستم پی کردو علی لگورانکانی حسن زیرک و دستم پی کردو لبرو من ناوم ناوم حسن زیرک وک فیرگه اگوایا با گورانی بیشکانی ترمان ماموسا من پرسیاری کم هبو با دو جم سرا بیویستم میجوی تو مار کردنی او تو ماری نوروزی حسن زیرک باشا لگل کاسیتی قاضی آوا بپرسم باشا من پیام خوش جاره بزنم اوی او تو مار کردنی لرادیو کرماشان نوروزی تو مار کردوان لأساس آوازکهی کوش کردوان حما صالح دیلان و قاهر دیلانه آوازی نوروز و او آواز لآوازی که متحمیسی و نتویی و مرشوه کردویتی با گورانی که ماموسا حسن زیرک لگل اوش دستکاری که شعرکی کردو براستی که پیرمرد لشوین اکشتی کلیت لشوین اکشتی کلیت لشوین اکیتر مثلا الله تا شاهنشا لطفی فرمو حفلقه جوتیار و کریه کار بسیم به تاریخی او بزنم دوائی مناقشو گنگشه یک بکن لسل بلا. تکستی نوروز براست خوی اما حسن زیرک اگر باسیشی بکن لسالی 53-54 و کهیت ایره تا شورشی چوارده گلاویش لبغا امینه تو بشه چی لسلمانی بشه چی لبغا او کاسه تی که ایتی 58 که لسلیمانی تو ماری کرو لمال علی ابراهیم در یوشو اوانه لپنجاوشتا یکم کاسه تیه دوی کاسه تی اوی دانشنکانی تر زیادتر لدوی 68 و 68 اوانه که لسلیمانی بوا او بلین زنجیره اوی کرو مالی ملای پاقلا و مالی شیغرا و مالی امینی در رابا مالی محمود وفق شلکو امانه بنسبت او سرو دوا حمد صالا دیلان طبیعی او آواز دان ارکی همه سال دیلانه تقریبا نوا حتی رادی شیزور او ساق بوتوا او من لکه بکایا به تفاصیل باسی او سرودی نوروزم کردو لسر را هندکانی همه سال دیلان لدانانی آوازک همه سال دیلانه همه سال دیلان به شوازه گوتیتی بلام حسن زیرک لوی ایتر چونه لجر کاریگری بلین ساواک بله یا ساواک یا هر شته لو بابتانه شتیشی اضافه کرده و براسی که ما یعنی چه امی هنرمند یعنی چه خالچی تریش براسی بجوره لجوره کن لبو عدن تویکه او من تی خوش نیه بلا هم حسن زیرک یعنی تنوعی چی کرده و لعوازه که جوره گورانکاری چی کرده که که معنی وستان براسی معنی موهیبه نوی براسی امشتوالی نکد بودمونا او کمان چه میرزاده لگالیا او لگالیا یعنی ایمه واگوش کرایوین یعنی که علی امرو نوروزه تا جا من لو دوس روده نبید هز ببونی نوروز نکن یک لیک جوان ترن چه اوی حمد صالة دیلان من قسم میل لسر اوی حمد صالة دیلان من نالم حمد صالة دیلان شعریشی نبوایه هیشتیشی نبوایه تنها او سروده هبوایه بو ناو نوانگی ماما صاح حمد صالة دیلان او کافی بود یعنی او نبرز لامن براستی بصراحتا من اوکو سرودی رقیبی بینم او سرودی نوروزه لبودن تویک ما مساشتی که تفرمو براستی بلای من او غریب بود من پیام خوش بزنم بیزبد لچی آنو زمانی که یا لچی تاریخی که حسن زیرک هات و تمالی علی ابراهیم درویش او سالی 58 سالی 58 بله بله اوی که یمنم زنیارانم لتو مرگ کن ورگر تو پیم ما به کره کشی بانگوزی لیا آزاد کاغ آزاد بله بله بانگوزی لیا بلا بیرم نما و لچی گروپی که بله لچی گروپی گینی اکردو بله بله او تاریخی یعنی اما جگر لکاسی بله سالی 58 تا لما که حسینی برای که علی ابراهیم دروشیش رفقه اکاد اوانیش جورج لدن خوشی انتیابو براسی اوه لکاسی تکم او تو یعنی اما جایه لکاسی من دیار امیر راهندکانی حسن زیرک که جمله گرتو تنها او دانشنانی که لشاری سلیمانی بود
باش. حسن زيرك بكتيبك ودوان وسيان ومعنى طعا ونابي حسن زيرك او كاسيتي مالي علي إبراهيم درويش جاي لوي قازيا ومالي بلا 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 سراجوانا بلا بلا او انا شستكانا حتى بزو كاسيتا سالی پنجاهوشتا این بیرمانه چه حسن زیرک لگل تیبی موسخای مولویشه لسانوی سلیمانی هل لپنجاکان آیا لپنجاهوت و پنجاهوشتا آیا لکنسرت که هم شارک آکا لگل تیبی موسخای مولوی ایسا جوینکی ماو لکتیبکش آوینکی او کاسی پنجاهوش دا چی ناویگ مشوره لبازار را بابلی؟ هر حسن زیرک مال علی ابراهیم درویش باش هی کاسیتا که هی بونیه زور زور باشه اما بلین شنوکوی که ویزگه که مامسا حسن زیرک مانگی که دست خوش به و رجالاتی و تنی دمت گرم که او برهمت با مامسا حسن زیرک کرد پیم خوش بین باسی مامسا شمال صاحب کتی بیه چی کرد هر سالی 2007 اعداد کرد یا اماده کردند با کردو با چاپت گیان لسر رهندکانی مامسا شمال صاحب اگر غلط نبم مامسا یعنی تا کسانی وکو ایو وصابن براسی با ایم این چو کردواتنی ننگیه قصه لسر تاریخ و فنو آنه بکن براسی اما توازعات نیه دیاره پیم موه بی سال 1956 یا 57 شمال صعیبی یکم کرد ابی کلیب اکا جا اگر او موضوع او پرسخور لباره او بدوی باشتره براسی سباره با شمال صعیب من شتێک زۆر کاری تێ کردم بله ئێمە سەرەتای بەرنامەکەمان بۆ هینمان کرد کە کورد ئێمە وەکو نووسین فەرهەنگی نووسینمان لە بواری مۆزیک و گۆرانیەکەمان من لە سەروبەندی خوێندنی ماسترەکەمان بووم هاتم ڕۆژیان چوومە بنکەی ژین بەڕێزەوە ئەو جێگەیە زۆر جێیە کە بەڕاستی جێی تەقدیری هەموومانە بەڕاستی لێرە و ڕێز و سلام مامسا صدیق و مامسا رفیقه براستی درگان درگان بو بله درگان و علاه بو کسانی و که امانان و بو امو کسیشی اکادیمی خوانی کتبخانه ایشی گورن لیوه کاتیک لپرکانی گوواری گلاوی جمالایه و سیرم کرد هنه نوسینی مامسا شمال صاحبی تیه لسر بواری موزیک بلام و وکو گووری وابو ام پیاوا لحف سالیه و هانی خلقه لری نوسینی کانی و موزیک و هنر زور بر سال سنجینه که من جهی تقدیری همو لایک معنی براستی من او وایلی کردم بشن کارکانی تری مامسا شمال سایی باب کردم ام پیاو حفظ سال بوا نوسینی لسبواری موزیکه خلق معنی مامستایه با کلوریسی یا برستر تا اصلا نوسینی شینی لسبواری موزیک ام لسروبند یه وای با تازه شده بشی موزیکی پیمانگای اون را جوانه کن لبقا او کاتر پیمانگای موزیکی شم پیوتو اون را جوانه کنی لگل نبوا لوای با لگرینجی هنر تیگشت و بتای بتی هنری موزیک پیمان الله رزگار کردنی ام ملتی ایما ام نتوی ایما لری موزیک او بید لری هنر او بید براسی امانه پیامی چی جوان بود دوی او شمال صاحب اچیت ایزا باشه با اوش بلین شمال صاحب زور یارمتی حسن زیرک شیعه و کلی ایزا هم بو شتی شیعه لبینیانه نزاعه وقتی ونیا باسی بکنی باستی بلا هموشتکان لدلسوزیه لاخیره شمال صاحب بله علی کرد حتا ما بید هنرمندی شی گوری وکو حسن زیرک بخوی و نبینیتا و آواتی روانی نیه جابا بین سر کلیپکانی کلیپکانی شمال صاحب لسال 1978 و 79 کلیپانی کرد 78 و 79 نک پیشتر پیم ما بینیشتر او گرانیانه تومار کراوا پیشتر یک دو انسیرتی لسر قلائی سپی حساری چم چم علا اگر حالا نبا والله او این نازانم چوی شو نکامن با داداتون با نکر روشتی با داداتون با نکر من اصلی خلقی چم چم علا من او معلومات ازانم دو انسیرتی لسر قلائی سپی حساری چم چم علا او سردمج باوچی حالا نبم موابزانم مامسا جمیل صاحب قایم خامی سمسام علا بیت بله خویل عیلی چی زور نواره بله حتی شمال صاحب سی سالی بشی موزیگی نکات ایش به دزی مالا و چوتا اوه وقتی که مالا و پیه زنن ایتر بانگ یکن علا کربتو اما نردومانی بو خوانن بو بواریشتر موسیقای چی بشتی چی لینی مالو از لبشی موزیگه اینه اچه تا کلی ادب تاها کرد ماموسا شمال صاحب تا دوی شورشی چارده گلویش گرانیشتی زور کم بو
لدوهای او بلین شورشی چهاردی گلایه شو انجا لکنسرت وشته کنه مشارکه که لگل تیپ موسیقی مولی لگل تیپی کویا انجا دوهایی که تو اترو که تحلیل خنی باحال که به اشیت آمریکا ماستر لبیانیت لشی دور زمانی که ل آمریکا به ما مسافر لدوهای شسته کنه او لسرتای شسته کنه به دوها کاشیت آمریکا دوهای کزان کوی سلیمانی اکریت او و کوپی ویستیک او دوای اولی هکن، علی بیبگری تو، زنکوی سلیمانیه. با خوشی وستی که نوی زنکوی سلیمانی واز دکتر آکیانه یه تولیر آبی به ماموسا. حتی اسرودی زنکوی سلیمانی هی او. دوای لحفت آوشت و حفت آنویا منم ماموسا خالی سرکار بی جرم او. لدمی شورم گرتو. متی روش کن آبی که او بینوانه و تی من حتی طرحیم باگر تو ما کاش مال تو ان لگورانه کنه، با تصویری آنکه، با کلیپی آنکه، ایش او قصه باند ورگریه، حالا مامسا الله من محاوله ایشی جدیه کم دیاره مامسا شمال صاحب همه کو مامسا ایزان کو همه کوی کفتری ایشی زور لشاری و غابه، علاقه تو پیوندی و امانی زوره به براستی. یتیه تو لگل مخرجش فرانسیه، گورانه کنی بشان علامه ده. لگورانه کانی بو کلیپ کن و آو کاته و کو کلیپ یعنی تو اینی بلین که ما مساش ما صاحب یا کم مالک یعنی تقریبا لسر آسی ولاتانی چهار دوریش شما صاحب و کودس پیش کلیپ کن ما مساش برابر نخوشی کی لکی و درکو تو کاتی و فاتکی نخوشی کی لدوای هشت کن وایا دوای هشت کن بله وقتی که زنکوی سلیمانی گزرش تو چه تحویلر اتلاع براسی ما مساین او مالی شیخ که لبه سازور لسر خیالم نیه براسی اوان زور یار متین مالی مهوی دیلاف که لاما زور یار متین زور عبدالرحمنی بیلاف عبدالرحمن دیلاف اوان زور هری کاری رسول بزار گردیو بله این نزیکاتیانه ات که رسول آنیش دل لاما هفته پیش روی کوچی دعایی که بداخو واسی زور تیگه چه هشت و حد بو وفاتی کرد؟ لا ما هشت و شش بو هشت و حد که وفات. بله. باشه. بله. زول لسر خیالی نیم. چکا میشو ابو راسیم راجعه کم کرده ایتو بزنم چکا تیکه وانه. راسته فرد. بزنم نه ازنم لطمنشی زوه. باشه. وانه بجانشتی. ماموسا اگر پیت خوش به تو مشروعی کت تقریبا لقناغی توابونه یا؟ بله. لسر ماموستا و مقام بیجو ادیبی گوری کرد حمس باشه. حذف کم کمی کیش لاینی تئوری و بابلین باسی ماموسا حمصالح دیلانو بیرمان نتیه ماموسا قادر دیلان که هنری کی تازه پیشکش به ملت کرد. کمیک باسی بکیم من آوان دم معلوماتم لسر کوچ کردو ماموسا قادر دیلان هی که لکوت های کانی جیانی قن ناوراسی نودکان تا کاتی وفاتی لگل کاک خالد رشید و آوان بابلین لگل کاک خالد رشید زور تیک کلبو. بله. یعنی زور به یک و بون بشه ل آهنگ کانی اروپا یار متی داو کاک خالد هاو کاری کرد و آوانه. لام جزئیات او بابلین بابشی نصر کارکتری مامسا صالح دیلانو قادر دیلانی برایشی براست. بله. کردو که اندو هنرمندی باش بون با. بله من زور زنیاری اتوم لسر. مامسا خیر دیلان نیه براسی و زمانی که بزنم یه شکل اوانی که به شوازشی اکادیمی موزیشی کنوا اوانیش لخریجکانی بغایا یه شکل اوانی که نوت نوز بوا نوت و نسی و تو عازف کلارنیت بوا عازف کمانچه بوا زور به زوری دانیشنکانی مامسا حمسا دیلانا کمانچه جنیوا بلای نوام موزیسیانیشی زور گوره براسی خیر دیلان وقتی که لشستکانه کاتیه تا اوروپا بلین هلی خونی بوله که ایلا جامعی براغه بلان گاری بلا ما هین لچک سلوفاچی عبید و هوی منم زم ماستر و دکتورانی لبواری تالیفه تالیفی موزیکا دو ایلا رادوی چیک ده مزره لما ایتر تاکو قایر دیلان یا صالح دیلان نه نه قایر دیلان بله باشه بس قایر دیلان که جاره باشه اوی کم بزم معلومات ما بلام دور کوتنهایی لکردستان و کاری نبود با اوی لفنی کردی کم تازه آب کات.
دابر بێ دابر بێ راست هەر بەردەوام بۆ بەڕاستی بەڵامی تر دیارە لە دوای انتیفاازەکەەوە لە دوای ڕاپەڕینەکەەوە گەر هەلی بۆڵ کەوتایب لە کوردستانە زانکۆشتی بۆ بکرێتەوە دیار و بگەڕایەتەوە هەموو بە شێوەیەکی گشتی ئەتوانم بڵێم کە سوودمان لێ بینی لەو زانیاریانی کاوهی بۆ باشە ئەو مەشروعی ساڵح مامۆسا ساڵح دیلان چی بربەستێگەی یا بۆ نایەتە بوون یا بۆ نایەتە بەردیدەی خوێنەران ئەو ڕاندەکانی شەڵها لە ماوەیشی زۆر نزیکە ئەویشم بڵین هەمیم ئەوە کردوەشە و کەو کردووە مڕاجعیشێ وێستا لای خێزانەکانیانایی خوێندنەوە دیارە منم کتێبانە بۆ ئەوەی کە مزداقێتی تەواوی هەبێ نەوەکو شتێکم وەرگرت بێ باڵا یامە بە خێزانەکانیان کەم تا مراجعی مراجعەیەکی بکەنەوە ئەوەی حەسەن زیرەک نەبێ بەداخەوە نەمزانی بێمە دەچێ بەزەوەی کە هەبوو بەڕاستی حەسەن زیرە خۆم لەسەر ئاسی شاری سلێمانی بۆ زیاتر ئەو هینانەم هەڵبژاردووە کە پەیوەندی بە شاری سلێمانیەوە هەیە ئەو دانیشتانە کەم تا زۆر پەیوەندیم بەو خێزانانەوە کردووە کە هونەرمەند حەسەن زیرەک لە ماڵەکانیاننا بوو میوانداریان کردو و ئەو ئاهەنگانیان جێڕاوە زانیارەکانم لەوانە وەرگرتووە ئەوەی کاک شەماڵ ساحیب کاک محەممەی برازای بڵین بە تەواتی بینیوێتی ئەوەی کاکەریم کابان هەتا کاک شوانی کوڕی بڵین پێشێکی بۆ کتێبەکە نووسیەوە ئەو یەک دوو جام ڕازایی پێشۆی بینە سەر ئەوی کۆسکە دوو مامۆساکەری کابان ویستم بپرسم پەیوەندی نێوان ماڵی عەلی فەوتاو یا با بڵین مەحمووی تۆفیقەفەنی مەحمووی تۆفیقشلێ بەڵێ لەگەڵ ماڵی حەمە ساڵح دیلان چی بووە جگە لە سیفاتی هونەری مەسەلەن عەلی فەوتاو برای مەحمووی تۆفیقشلک بووەوە هەروە مەحمووی تۆفیقشلک کاسێتی هەیە لەگەڵ حەسەن زیرەک و دەنگخۆش بووە لە شاری سلێمانی جگە لەم مۆزوعانەی کە میدیاکانە زانن ئەو نزیکایەتی و ئینسیجامەی لەبینی ماڵی عەلی فەوتاو و مەحمووی تۆفیقشلک بووە لەگەڵ مامۆسا حەمە ساڵح دیلان چی بووە خۆی ماڵی مەحمود تۆفیقشلک لەگەڵ ماڵی کاک حەمە ساڵح دیلانەوەە ئەمانە هەمووی کوڕی شار بوون هەموو دەنخۆشەکانی ئەم شارە بوون دیارە کاتێکە حەسەن زیرەگاتۆ لە یەک دوو دانیشتە حەسەن زیرەک لێرە ئێوە تۆ بیرە نەچێ لە شەسەکانە هەمەی مامێش هاتۆتە شاری سلێمانی یەک دوو دانیشتنی هەمەی مامێش لێرە بووە تا لەگەڵ حەمە ساڵە دیلانە کە پێکەوە بن کە گۆرانیەڵەن هەتا پرسیارە لە حەمە ساڵ دیلانەکەن ئەڵێ کە مامێ بینی داوای چی لەیەکەی گۆرانیەکان ئەڵێ سێ گۆرانی داواکە لەو ئەڵێ هەر سێ جارەکە داوای گۆرانی کۆچی یارم کۆچی سوورەی لەکەم ئەڵێ ئەو نەمەعجیبم بەو گۆرانیە باش لە هەمەی مامێکە یێتە ئێرە ئەڵێ من مەعجیبم بە خۆشەویستی ڕەفیق چالاک و حەمە ساڵ دیلان و ئەم گۆرانی بێژانەوە هاتومەتە کوردستانی عراق بۆی ئەوان ببینە باش یادیان ئەمە هێر و گۆران پڕنوور بۆ پەیوەندی تەنها پەیوەندی ئەوە بۆ کوڕی ئەم شارە بوون لەو دانیشتانە ئیترە کەسی کە داوەتی چی کردووە کە بانگێشتی کردوون کە ئەوی کردوون ئەو دەنخۆشانیان کۆ کردوەوە میان مەعجیب بوون بە یەک و سەر تا ئێسخانیش ئەمانە بەڕاستی هەمووی لایەنی نەتەوەیەکەیان هەبووە بەشێک من لەسەر حەمە ساڵح دیلان ئەڵێم ئەو خاوەنی ئەو قەڵەمە برشتەیە باشە ئەو ئەدیبە گەورەیە دیارە نووسین دادی نایە بۆ خەم و حەسرەتی ئەوەی کە لە دڵیایەتی بۆ نەتەوەکەی بۆیە زۆر زار پەنااباتە بەرەوەی کە بەدەنگ سۆزمان بۆ بکە لە چۆرانیمان بۆ بڵێ ڕاست لە چەند کۆناغی جیاجیای حەتمەن مەحلومی جەناتە نزیک بە 11 ساڵ سج نەکرێ حەمە ساڵ تقریبان 11 ساڵەیەت سیانی ئەو بە دوو ساڵ بە سێ ساڵ لە نوگرە سەلمانی نەبرێ سج نەبێ بەسە کاروباری سیاسی مامۆسا پرسیارێکی زۆر جددیە یعنی تا ئیستەش من پێم سەیرە بەڵێ مەسەلەن نە مەحمووی تۆفیقشلک نە حەمە ساڵح دیلان نە عوسمانی خاڵە حەسە کۆمەڵە دەنگخۆش هەبوونە لە شاری سلێمانیە چۆنەڵی ئیمانیان بە بەرهەمی ڕادیۆیی نەبووە یعنی بۆ وا بووە یعنی خۆزگە ساڵح دیلان و مەحمووی تۆفیقەفەنی و ئەمانە بەڵێ چەند بەرهەمێکی ڕادیۆییان هەبووە بووی بە کواڵێتیەکی تر بچوایەتە بەخوا کاگازادەوە بابەتێکی زۆر دوو درێژە ئەمی تەسەوە ناکەم لە بەرنەمەیان باسی هێشتا دوو کتێب ماوە بیکەین و بچینە سەر ئەو تەفاسیلە بەستر ئەو نەهەبووە مەسەلەی ئەوەی ئێستا من حەمە ساڵح دیلان زۆر زارتوێتی من نیەوەم نییەکو گۆرانی بێژێک ناوزن بم من مجارە دەوەیە دەنخۆشێکم و بۆ خۆشی خۆم ئەم گۆرانیانە ئاڵم مالئێلم من کاسێتی دەنگیمەیە کە باز لە گۆرانی مۆزیکەکە بە چاوێکی زۆر بەرزەوە باس لەوە هاکات بەداخەوە تێڕوانینی کۆمەلگا و بەهۆی
هنی تیروانینی هم مذهبی هم کمالیتی اما براسی که او تیروانینانا تیروانینی چی دواکوتون برانبر به هنر و گرانی موزیک او وای که رو زور جار به آگاه و به حذر و براسی او این که رو بلند که اما گرانی بیشه چین او این براسی و بلا گرانی و دنگو صدای ام هنرمندانه به طیبتی دنگیشی وکو ما مثلا همه سال دیلان بو ابو قلم برشته که پیهتی يعني اقل شويني خويا ولولاتي خويا بويا استا حمد صالح ديلان هنري كردي لاستي اشترا بشانين هر وقو چون بو قياري براي هالكوت بلين ازانين بودمونا سرودي دمي راپاري نقي بو ترزيع كردوني تو لقال بيشي اوركسترالي زور قوري عموما كشانازي بيواكين چندين ايشي تر چندين كاري هنري زور گورتریم در من دکه بینیم. همه سال دیلان من دلیام اگر هلی خنی بول کوتاه با قلم و ببرشته و ساکور دتانیم لین خوانی اوپرای کردی خوی بو. راست. ما مصدق اگر اجازه بیم حذف کنم لسر دو برهمت که لو ماوی پیشوا بلاو کرایه. بله. قصب کنیم بین رانی خوشویست رهندکانی کوچ کردو ما مصدق عثمان علی یه چیکیتر لو برهمانی ما مصدق عادل محمد کریم لبواری نوسینا که ماویگ لوو پیش لسالی ادکی کوشی نمر ما مصعب اسماعیلی علیا بلاوی کرده و کم کتاب من بوخوام خواندوم تا و کمالک بلگیتی از ساخ کرده و تا و بلاینی اکادمی اشاره بو کمال موضوع و پرسی دیکه کرده و وکو هنری اصیل و رسانی ما مصعب اسماعیلی من پیام خوش جنابت زیادتر قصی لسر بکی که وکو دو پروژه بابلی اخیر مشروع دو وکو نوسین که عثمان علی یکی که لودنگانی که تا استاج لیادگه مانا ما و تا و براستی پیم خوش جناب زیادر اشارتی پیم بید بله سباره به هنرمن عثمان علی من هوی نیم کارم اگر ریتو با سالی نو یک کتشاو پیکوتنی شی بلاو نکراوی ام هنرمن دم لابو بله دیار او کاتا من لپولی چواری بشی موزیج کولیج هنر جوانکانی بغابم ابوایت یه جنیوی کمک کرده من کاملا گلم هنرمندانه هم بجار هاتم چه آبی کوتنه چی درود ریزم لگلا کردن. اما یه چی بله و نکن دوم من لدوای نویه که او کمون با اندام لطیف مسقای سلیمانی تا کوچی دوایی شیکرت لهمو کارکانه لگل ام هنرمند بوم دیاره که من شوم لگلیاو هر سکوتم کرده لگلیاو هم زنیاریم لیاورگرت و کاملا شتم لیاورگرت و دوم سهم کتوست علی عثمان علی کتولی ما مساکریم که بان شمال صایب او عسان زیرک هیچ براسی امانه تنها دنگ بیرجه نمون امانه آواز دانه ریش بون تو کهی بیره کهی توها باشه اما ابید با گراوندی امانه چی بید ام آواز جوانانه ان بایه مدروس کردو راست عثمان علی حتا پلی پینجو یا ششی سر تاریخ و نو لیز اکادمیه کو لیز نامندی چی موزیک نبو حرف یک موسیقی نزنی و اما چی بو براستی هم همو آواز جوانه چی بو اما انا براستی همو کومال پرسیار ون که وان لمن کردو کتیبی شی 240 پر ایل سر هنرمند شی گوری و کو عثمان علی بن وسم دیارم هنرمند ملت چن رهند یک و باسم کردو جیانی کومال ایتی عثمان علی کارکی او کاری که ای و برک درویتی چپی اوندیشی با موزیکا وایا چپی اوندیشی با گرانی اتنا وایا اینجا عثمان علی و او مقامانی که او تویتی عثمان علی و کردهاتی ام پیاو چند اینجار با چند سالک لبری گلابو لپیش مرگایتی با اوانا روشان روشان منرمدانا مسئله خیانتو همشتانه نزانی و همیشه لبری گلابون یعنی امانه کامل جوانین کلم گرانی بجانه هن دعایی هنی آوازکانی او سردما کسی رکی امانه دائم برکوتان هوا بردام برکوتان هوا لگل ادیبکانی او سردما خوالی خوش به قیر برسی هم علی متوش که هم شاعریش بو راست. هم برک دروش بو لگل خواه براستی هم شوشی براتا هم راوی او براستی اینجا دوائی او این لگل دلشاد مریوانیه راست دیار امانه یار امانه کمالک بله بله جادیار امانه یعنی کمالک شاعری نیا خواز بون لگالم گورانی بیا شاعر برکوتانه بود دائم ل مناقشه ول گفتوگاه بون شاعری بنوسه بو امسردمه بود منا ل گورانی ببم با قربان
باشه تو هلی تو باشانی لوبوتی برزو من نازم چی بدل لرزو امانه یعنی امانه ام گورانیانه ام شعرانه ککراو با گورانی مخاطبی تا چی کردی اوکاتی کردوه راست صدمی دروز بونی زم کوی سلیمانی و تیبی موسیقی سلیمانی و زم امانه براستی اگه تماشایم کتی ببکی من بوچی پیشکشم کردو با تیبی موسیقی سلیمانی یا کتی ببکی کنی بکاوان با هموشی بای یارک تیبی موسیقی سلیمانی بو لعنه معرفی و دروس بیت لسد دستی کمالک لو نرمندانی بتوانه اوکاتا اوان بز موزیکا که کافی نیه باین دیاره پیوستان با مامسا ابراهیمی خیاتی شبو پیوستان با عثمان علی شبو با آوازکانی اوانی شبو یه گرتنی هم موزیکیشی جوان هم آواز جوانانه او بر همانه دروز بو کلتی موسیقی سلیم هم شیسای محوموشان ازی پیوانی مامسا کمال برم پیشکش کرده لسرتای حفته کانه بله با کسیتی تیپی موسیقی سلیمانی هاته نو خلکو باشه هر لا عباس محمد و هر لا موسى عثمان علي و هر لا ابراهيم كريم كابان و عباس محمد اتر يعني من بيمايا وقت جوا غريك من بيمايا قناغي كي نيم سرات سنين بو بالنسبة كلها بله باشا او سردما بو لدواي توجمي دواي 2000 لمبر همانا تو ما يعني پیشکش من ناكريتو براستي خوي كاغازات ام او کو نرمندی کور هم نرمندی کور همیشه ویلا با دیار اوی که زمانی چی نوی بدوزیتا مخاطبه خلقه که پیب کرد بلا با گیشتنی ام بلین ام مخاطبه هنرمندیش ابی وسائلی را گیند و اعلام و معنی بشه ویل شه وگان لپش بین ام او کو تیب وزقه سلیمانی لسرطه دامزرانی و بیستر شوی لسر بین که سیری هنر اکریت با کو اصایشی نتویی سیر یکی راست گرینجی هی او نه موضوعی چی هستیاره دیاره اما پیوندی به فیلسوفکانی کونه و لیونان و افلاطون و ارسطو و امانه که سیری موزی چیان کردوا به بشتیشی هستیار سیریان کردوا وکو شمشیری چی دولانه بلاگ ایبره بلاگ پارسگاری اکد بداخل اوی که ما امروی بینین لبر اوی کناوند روشن بیرکان ناوندانی که پیوندیان بلانی هنر و هیا بعد پشتی هنری چی جاد ناکات سیرکی او هنری که امرو اکریت ناگا بخلق دیار اما من نگ لبرادران و لکسانی روشن بیر لأوروپا جیانو ام سردما سردمی رکودی بلای منو رکودی فنی جادا بو خلق بو جوگر اجنا لای هنرمنده که سامتی بیو مسخای سلیمانی چندین کادری نیومانه هنی چند خریجی ماسترن هنی چند خریجی دکتران هنی چند خریجی اوی بکالوریوس اند تالیفیان تاو کروی نوا که ایش دارجن موزیک دارجن با اصلیشی زور برس او موزیکوی ندارجن بلام ناگا به جوگری امرو یعنی اما گرفتیشی گوره براستی دنگی هنرمندی زاد امرو که ناگا به جوگر به شیوه یل شیوه کن سردم یکا بازارک دروز با با فنیک من نالم او فنا ابي ضربي ليرت بلين ام فنا يزنيا بلا ما بي سنور دان ريت اگر سنور دان ريت اين دي هنري كردي من ما هم سبب اين خرابي وضع ما زور خرابه بداخل بين سر و مشروعي تر الرهن دكاني كريم كابان بلا ما سا كريم كابان پیش برنامه هندي اقسمه انكر براستي بلا يعني كريم كابان بسيانزه چوارده آوازه و تواني ببه به هنرمندي صده گورانی بیجی ساده. یعنی بو مثلا احمد هردی برازی تنیایی به چوارده شعر و بله هاوشیوی اوه بله که زور رفیقیش بون بله راستی بو للای مانسا کریم کابان به همان شعر با تاییدی قصه که جناب بد یعنی حزا کم لو روانه و قصه یک لسر کریم کابان و او مشروع که وکو کتاب آمادت کرد خوی کریم کابان هنرمندی که زور خوشویست بو براستی پیگیشی جمعوری زور گوریه بو راست من خوام لو سفره وکو جنیار یک لگل یا بویم اوی سالی 2000 شوین بوستنه بله لیوی براستی همه توقع من نا کرد براستی اینو کریم کابان بلین لکردستانی او لرژالاتی کردستان خلق زوری خوشه بزوی که همه بینی من چاروان کراو نو براستی
لعاستیشی زور برس پیگیشی جمعواری زور گوری هبو دیاره که توی شنو کهوی اوه اکی یکم اگره تو با دنگی گورانی بیش دوم گورانی بیش رو هنرمند لچه کاتی که او ایشی که هیتی ای کات دیاره هنرمند گورکان لکات هستیارکانه لو کاتی که خلق طاقتی هیچی نیا اوان لو کاتی کاره مهمه کانه کن کاره گرنگه کانه کن بله من لم اینانه لم رهندانه باز لواه کم رولی هم هنرمندانه لناو کومالگای لناو کومالی کردواریه دیاره رولی امان چیه تو سیرکی کنی که اوان لدره او بی پیش مرگه او بید گورانی شو یارم نسیتم تو مارکه راست لیزه اکه لیوه دیاره او کاته با کوالیتی چی نزم اگه با خلقه که بلام اما لذاکری خلقه امینه تو الان گورانی بیش یک لبری گلایه گورانی او تو دوایی که تو لدوی هفته و پینج و هفته و شش بو کوالیتی برزه لگل تیم مسقه سلیمانی تو ماری اکه ام دو گورانیا وک شورششی گوره وایه بناو همو شوێنەکانی کوردستان بەتایبەتی باشووری کوردستان و ئێرانە بڵاو بێتەوە دیاره هەموو کاریشی هونەری بەو شێوەیە پێگەی جەماوەری نیە تۆ کەی لێیشێیتەوە یەکەم سەیری شێعرەکە ئەکەی شێعری وەلی دێوانە و ئەمدا شێعری سا لەسەر خەیاڵ نیم ئەوە یاران وەسێتم دووەم ئاوازەکان هەردووشی جوانکاری تێیە راست کاڵی ئاواز سەربەندی هەیە ناوبەندی هەیە فراوانە لە مەساحەیەکی گەورەیە وتراوە ئەمە دوو سێم لە هەمووی گرنگتر دەنگی کەریم کابان خۆی دەنگی کا کەریم دەنگی کا قایەر ئەمانە وەکو ستایل وەکو شێوازێک لە دەنگەکان خۆی دوسێشت زۆر گرنگە بۆ گۆرانی بێش ئەوانی کە دەرەکەون یەکەم گۆرانی بێشەکە دەنگێکی زۆر باش بێ دووەم مودیشی باش بێت دەنگێکی خۆش مودی زائیدەن خاوەنی ستایلێکی تایبەت بە خۆی بێت ڕاست ئەم سێشتە زائیدەن جوانکاریەکانی تر مۆزیشیشی جوان تۆمارکردنیشی جوان لەم دوو کارەیە باشە ئەنجا سەددەمەکەش زۆر گرنگە بۆ ئەوە یارە کەریم کابان نەفی ئەبێت لە جنوب ڕاستە دوای نسکۆی هەفتاو پێنج یەتەوەم گۆرانیانە تۆمارەک هاتو و تەسویرە پێ خەڵکەکە یعنی لەگەڵ یاژی ڕاست لەگەڵ یاژی ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە ئەو گۆرانی بێژانە بەو شێوەیە بن و دوایەوە کاکەریم دوانزە سیانزە ئاوازی هەیە بڵین لە ئاوازی ئەوەی درزی پەچەوە کایەتی بە قایاری برای یەک لە یەک ئاوازەکانی شتێکی زۆر تایبەتن شتێکی جوان بەڵێ عەفو طبعا هم كاك كريم كابان هم كاك عثمان علي هم كاك ماموسى حسن زيرك ماموسى حمد صالح ديلان وجوانا مرك شهيد خار كاباني براي حمد جزاي خومان كاك حمد جزا اما انا زور زوري بوي من هر ليره يعني بسپرايز داوالا هاو كاران مكم يما بشيكي تري برنامة توماركين لآين ديا امرونا بشيكي تري برنامة تۆمار کەین لە ئایندا چونکە ئەم شتانە هەمووی ئارگۆمێنتە ئەم چەند کتێبەی کە جەنابت نووسیبتەتەوە ئەم هەوڵەی کە شەوت خسوەتە سەر ڕۆژ کاتێکی زۆری ئەوێ بەداخەوە ئەمڕۆ بەرنامەکەم کۆتایی هات ئیزن لە جەنابیشە دەخوازم لە هەفتەیەکی کایە لە ئایندەیە بەرنامەی تر بکەین بۆ تەواوکردنی باس و خواستەکەمان چونکە ئەمە مێژووە و ئەمێنێتەوە دانیشتن لەگەڵ بەڕێزت خۆشە وردە وردە ئەم ئەڵقەی بەرنامەکە بەرەو کۆتایی ڕۆی ئەگەر وەک دواوتە شتێکت مابێ لە خزمەتتاین و ئیشەڵا لە ئەڵقەیەکی ترادەینەوە خزمەت من بە ئومێدیەوە من زۆر سوپاسیەوە ئاکەم جارێکە من تام بەسەر کردەوە بەڵام من بە ئومێدیەوە کە وەزارەتی ڕۆشنبیری دەست کراوە بێت و بەرنامەیەکی جاددانێ بۆ پێشخستن و پەرەسەندنی هونەری گۆرانی و مۆزیشی کوردی و هەروەها هونەر بەگشتی چونکە ئەم پاشاگەردیانەی کە ئێستا هەیە بۆ ئایندەمان زەرەرێکی زۆر گەورەیە و یعنی خۆمان بەرەو ئاخارێکی خراپە بین دووبارە بەخێربێی مامۆسا عادل محەممەد کەریم توێژەر و نووسەر و مۆسیقار بەخێربێی بۆ هینەرانی خۆشەویستی بەرنامەی شیبای وێژە لە مەڵقێژاتی نەکۆتایی تا پرۆگرامێکی تر بە شادی و کامەرانیتان ئەسپێرین ماڵتانەوە